وەڵاهی من وەکو خۆم حەز و خولیای خۆمە، یانی بەڕاستی ئەم سەگانە بینم لە بازار زۆر کات هاتووم، ینی خەڵک ئاگام لێ بووە بەدی لێ دا و لێیان دا، ینی بەڕاستی وانی زۆر برسیان بووە، لە برسی هاتن بۆم بازارتی بۆ بنی ئەم نەخۆشیش و ئەم پەتا لە ناوایەتی بە دوکان و بازاوشن نییە دامان سەگان وەکشان لە برسیاتی مەلام هەز و هاوکاری سەگوشتمە کردووە تەیر و خۆم حەزم خولیای ئەوە بووم، یانی ئەتی ئاگام لێ بوو خەڵک لێ دەتی مژ دوو سەگەر وتمە کاکە گیان مەسەی کوردی هەیە ئەڵێ گەر تۆ گوڵێک ژنی دڕکیش مەبە، مەگەر تۆ ناتوانانی خزمەتی ئەم سەگانە بکەی کاکە لێشی مەدە کاک. وتم گوناحە بێزوانە بەڕاستی چی تاوانێکی کردووە، ئەوش حەزی لە ژیانە کاک. هەموو ڕۆژێ کە بێم بۆ بازار علاگەی برنج و مەسە بڵێن گەنم و ئەوشتانیان بۆ تێنم، مەسە بەرماوەی خۆ من هەوای نادەمە ناو تەنەکەی خۆڵەوانە تێنمی کەم ناو علاگەی کواڵێت ڕەشم لەم بازاڕاتی بۆ تەیر و ئەو شتانە پێویستە، یانی بەڕاستی بەزانین لەم بازاڕە هیچ شتێ نییە بیخۆن. وەڵا هەر لە ماڵەوە تی ئاواتی کڕم بوو لە ماڵەوە. داواکاریم لە شارەوانی قەزای شارەزوور ینی خەمێکی ئەمانە بخۆیانی بەڕاستی نەک بیان کوژێت و دەرماخواردیان کە بەڕاستی ئەوە شتێکی ناشارستانی، یانی من حەز دەکەم وەکو ئەوە بیاندا بۆ شوێنێکیان بۆ دابین کە بەڕاستی و ناحیانی نەک بیان کوژێت و دەرماخواردیان کە بەڕاستی ئەو قەتڵە. چمە دوکاندارەکان دوکانی مریشکەکان داوایان لێکەم وەڵا ئەڵێم کاک گیان دەستکێشێکەکەمە دەستم ئاوا و ئەڵێم بە یارمەتی باشم مەسە ئەو سەتانە دەربێنم ئەو سەرە مریشک و ئەو قاچ و ئەو شتانە کە تۆ پێویستی پێ نیە من بیاوم بۆ سەگانە تێوشە لە قەیچەکە کە تۆ بۆ ئەوان تە قەیچەکە بی و احتیاجی کچی شایەتە من هەموو کاتێ خۆڵم بۆ هەڵماڵیە و خزمەتی ئەم تەیر و ئەم چۆلەکانی ناو بازار و سەگ و وانە چون لە ناو بازاریش دوور خستن و چون لە شوێنێکی تر ئەو ئێسقان و شتم بۆ این ڕژانتمە لەبەر ئەوەی شتێکی ناشارستانیە من لوێ هەڵت لەشم سەیەک بە بنیام بازار و کە بە بنیام نەخۆشیەوە کە بازار نییە بۆیە لە من گۆشت و شتیان بۆ دانم ئەنا چم شوێنی تایبەتیان بۆیان دانێ. بەڵێ من سەگ بووە سیارە لی دا لاما خۆمانە ینی لاما خۆمانە مناڵەکانی خۆشم وا فێر کردن گۆشتەکەی بەدەستی خۆی ئاگام لێ بوو بردیتی بۆ سەگە ئەو سەگە کە سیارەی لی دا بە تایبەتی ئەو سەگە و تای سەر تای لویا سەگێکی بۆرە تێگە ئیسە وەفا هەیە ئەو سەگە کە تێ لەگەڵ منە بۆ بازاڕ تێ ئەوە بوو ئەو سەگەش کو لە خوا بەزیایە نەجاتی بوو لەو پێکانە. ڕێز و پێزانین و دەستخۆشیم هەیە بۆ کاک سیروان کە وەکو بەڕێزتان فەرمووتان خواردن و ئەهێنێ بۆ ئەو پەلەوەرانە یان بۆ ئەو ئاژەڵانە ئەو ئەوانەی کە پێیاڵێن سەگی بەرەڵا یان ئەو ئاژەڵانی کە بەرەڵا بوون جێگای دەستخۆشی هەموو لایەکە لەبەرەوەی لەم قۆناغە کە ئیسە بازاڕ و دوکانەکانیە ئەوانە خواردنی ڕۆژانەیان بڵێن دەست ناکەوێت هەر کەسێک لە چەند شارێک یەکێک لەم شارێمە کە کاک سیروانە هەستاوە بە دابینکردنی ئەو خۆراکانە بۆ ئاژەڵانە جێگای دەستخۆشیە جێگای پێزانینە ئەو پەڕی هەستکردنە بە بەرپرسیارێتی وەک هاوڵاتیەک.